پس لو دکرت که 220 صندوق له ولرتانی لسرکه جمار نوې دنګ کانی د سپدکات استا کې له آمدن لنونرانی په تایبتی لانه ناراضی کان کا چاودری پروسه کده کن ویتر پروسه ک چون بره ودچت دیار لم بنکیه که تاکه بنکیه لشاری هولیر دیاری کراوه و تایبت کراوه با اجمار کرنوی با دستی دنگکان هی او صندوقانی که باس لو دکران زیکی 220 صندوق به که سکالایان لسر بوا للاین لاین سیاسی کانه و لیر دنگکان یان درده هندیو دوباره با دست دنگکان اجمار دکرنو با مدبونی نوینری نتوی گرتوکان و دادورانی لەلایەن دادگای فدرالی و لایەنە پەیمانداریەکانی عێراقەوە لە ناوەندەوە دەستنیشان کراون بۆ ئەوەی چاودێر بن بەسەر پرۆسەکەوە زائیدەن ئەو چاودێرانی لایەنە سیاسیەکانیش کە گومان یاخود سکاڵایان لەسەر پرۆسەکە هەبووە بەڵام ئەوەی جێگەی پرسیارە ئەو لایەنانەی کە سکاڵایان لەسەر پرۆسەکە هەبوو لە باسی ساختەکاریان دەکرد و گومانی گەورەیان خستبیۆ سەر پرۆسەکە ئەمڕۆ تەنها گۆڕان لێرە نوێنەریان ئامادەیە کۆمەڵ و یەگرتو و هاوپەیمانی نوێنەرەکانیان نەناردووە یاخود چاودێرەکانیان نەناردووە کە چاودێری پرۆسەکە بکەن باس لەوە دەکەن کە ئەڵێ ئێمە بڕوامان بە پرۆسەکە نیە ئێمە لەگەڵ بەرپرسی مەکتەبی هەڵبژاردنی یەگرتووی ئیسلامی لەگەڵ کۆمەڵی ئیسلامی قسەمان کرد بە پەیوەندی تەلەفۆنی ئەوان دەڵێ باوەڕمان بە پرۆسەکە نیە و داوای سەر تاپای دەنگەکانەکەین لە تەواوی عێراقدا کە بەدەست ئەژمار بکرێنەوە نەکەر هەرێمی کوردستانیش من لەگەڵ نوێنەر یاخود چاودێری پارتی دیموکراتی کوردستان گفتوگۆیەکەکەم کاک سیروان ئەگەر فەرمویتە ئێرە لەسەر بەڕێوەچوونی پرۆسەکە لێرە ئێستا هەتا ئەم یەک دوو کاتژمێری کە پرۆسەکە دەستی پێکردووە ئیشوکارەکان چۆن بەڕێوەچن ئێوە وەکو پارتی ڕاتان چیە لەو بارەوە زۆر سپاس بۆ ئێوە لە سەرەتا کاتژمێر هەشتەوە دادوەران ئامادە بوون بە نوێنەری لایەنە سیاسیەکان زۆر بەیان نێرخوانە ئامادە بووینە پرۆسەکە زۆر بە ئاسایی بە شێوێش تەبیعی خۆی وەرگرتی و بەڕێوە دەچێتن هەتاکوی ئێستاش هیچ کێشە و خڕوقاتێک ڕووی نەداە ئەو دادوەرە بە ڕێزانە لێرخوانەوە سەرپەرشتی دەکەن چاودێری تەواوی ئەو پرۆسێ دەکەن پرۆسەکە زۆر بە شەفافیەوە بەڕێوە دەچی نوێنەری زۆربەی لایەنەکان نێرخوانە ئامادەن کۆمەڵ و گۆڕان نێرخوانە ئامادە بووە کۆمەڵ ئەمە ئەومان کرد یانی مولاعەزەمان کرد لە ڕێگای ڕێکخراوەکانی خۆیان ڕێکخراوە سێبەرەکانیان ئامادەن لێرخوانە و زۆربەی هەرە زۆریان لێرخوانە ئامادەنە نوێنەکە نوێنەری نەتەوەی گرتوەکان لێرە بوونی هەیە ئێوە بەرچاوتان کە بەڵێ یوێن لێرخوانەیە وا بڕیار بوو کنسولی ئەلمانیاش بێتن بەسە تاکوی ئێستا دیار نییە بەڵام یوێن لێرخوانە ئامادەن نوێنەری نەتەوەی گرتوەکان ئەو لایەنانەی کە پێشتر باسی ساختەکاریانەکرد لە پرۆسەکە لێتان نەپرسیون بۆچی چاودێریان نەناردو هۆکارەکەی چیە ئەوەندەی ئێوە ئاگادار بن ئەوە دیارە ئەو لایەنانە بە هیچ ئەوە هەر لەسەر داوای وان بۆ زیاتر یعنی ئەمە وەکو پارتی دیموکراتی کوردستان تێبینیمان هەبوو لەسەر کورد ئەوان زیاتر پێداگریان کردیە لەسەر ئەوەی کە بەدەستی ئەژمار کردێت ئێستاش بە دەستی ئەژمار دەکرێت ئەوان هەر رازی نین لە دیارە ئەوان هەر بڕیاریاندایە هەر رازی نەبن ئەوە هەر رازیش نابن لەبەر هەندیانی ئەمە ناخمادە دەبن ئامادە نابن هیچ لە مۆزوع ناگۆڕێ ئەگەر ئامار لەبەر ئەوەی پرۆسەکە زۆر بەهێمنی بە شەفافی بەسەرپەرشتی دادوەران و کۆمیسیارانی لێرخوانە ئامادەن بەڕێوەدەکان بەدەست کۆتایی بێت نا ئەوڕۆ بەردەوام دەبی احتمالە بەیانیش بەردەوام دەبی بەیانی کۆتایی پێدێت زۆر سپاس کاکسیران زۆر سوال بۆ دەرفەتە گوڵباخ ئەمەی باسی ئەوەش بکەم ئەو سندووقانەی کە ئێستا لێرەن پێشتر باس لەوە دەکرا هەر کارمەندانی کۆمسیۆن و ئەوانشی کە لە بەغداوە هاتبوون لەگەڵ دادوەرەکان باسی ئەوەیان دەکرد کە نزیکی 215 بۆ 220 سندووقە بەڵام ئێستا بە پێی دوایین زانیاریەکان بەرپرسانی ئێرە ڕایەگەن کە تەنها 161 سندووق لێرەیە و دەنگەکانی بەدەست خوار دەکرێتەوە ئەو ژمارە سندووقەی تر کە ماون و سکەڵایەن لەسەر ئەوان لە بەغدان لەوێ لە بەغدا لە شوێنێکی تایبەتدا بە هەمان شێوە بە ئامادەبوونی چاودێری نێودەوڵەتی و چاودێری کۆمەڵگەی مەدەنی و چاودێری لایەنە سیاسیەکان کیانە سیاسیەکان لەوێ جیاکردنەوەیان بۆ ئەکرێتەوە واتە ئەمڕۆ سبێنێت تەنها ئەو 160 سندووقەیە جا دەکرێتەوە دەنگەکانیان بەدەست کە گەشتوونەتە ئێرە و ئەوانی دیکەی لە بەغدا دەبن سەبارەت بە کۆمەڵ و یەگرتو و گۆڕان و هاوپەیمانی پێشتر لە سلێمانی ئەمە ئەزانین کە ئەوان بە یەک ڕاگەندراوی هاوبەش و پێکەوە بڕیاری بایکۆتکردنی پرۆسەکەیاندا بوو بەڵام ئەو کۆدەنگیە
کل سلیمانی هبول سر پروسکه لعنت اولعنت نارازیانانو لیرا لهوریر بدی نکری لیرا و کوبلی جورگ نیگرانی و جور قلقیان پیودیاره یک حلویز نین لعنت کن گران نوینرو چاودیری خوی نردو لپروسکه آماده هاوشانی یکیتی و گرانو چند حزبی که دیگه لیرا چاودیریان بونی هیا کمال و کو نوینری پارتیش باسی که چاودیری پارتی باسی که لیرا لرگه رخراوکانی کمالگی مدنی و که رخراوی سیبری اون لیرا چاودیری بارودوخکه کن چاودیری پروسکه کن یکرتوش به همان شو باس لیو کن که پیشتر هاتون لیرا نوینریان هبو بلام دعایی گرانو نتوا باشه زور سپاس هاوکارم همه حسین لا حولیر و زنیاریت پیدم سپاس همین.